راگەیاندنی 51 حاڵەتی نوێی توشبووی ڤایرۆسی کۆرۆنا لە قەزای پێنجوێن هەرزوو لایەنە پەیوەندیدارەکانی هێنایە سەر خەت و تیمێکی تەندروستی سلێمانی بەهەمبەستی گرتنەبەری ڕێکارە تەندروستیەکان سەردانی قەزای پێنجوێنی کرد. تیمەکە لەگەڵ هەرێک لە قایمقامێت و تەندروستی و مامۆستایانی ئاینی قەزاکە کۆبوونەوە. لە کۆبوونەوەکەدا بڕیاردرا کەرەنتینی گشتی لە پێنجوێن ڕابگەیەندرێت و دەرگای مزگەوتەکان دابخرێت و خەدەغی هاتوچۆش جێبەجێ بکرێت. بەهۆی بەرزبوونەوەی ئاماری توشبووانیش بە ڤایرۆسی کۆرۆنا بڕیاریش درا مەرزی نۆدۆڵەتی باشماخ بۆ ماوەی 72 ساعت دابخرێت. هاتووین بۆی بتوانین پێنجوێن دابەشکەین بەسەر چەند زۆنێکە و ئەو زۆنانە کاری بە پەلە و خێرایی بۆ ئەنجام بدرێ بۆی بتوانین لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی پشکنینەوە، لە ڕووی دەرمانڕشتنەوە، لە ڕووی کنەکردن بۆ سەرچاوی ئەو ڤایرۆسە یاخود بەرکەوتەکانی بدۆزینەوە بۆی بتوانین بە کاتێک هەتا ئەتوانین بە زووترین کات ئەم بارودۆخە کۆنتترۆل بکەینەوە. بەڕێوەبەری تەندروستی پێنجوێنیش داوا لە هاوڵاتیان دەکات پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن و ماترسی پەتاکە بە جدی وەربگرن. قایمقامی قەزاکەش ڕایگەیاند سەرجەم توشبووانی قەزای پێنجوێن ڕەوانەی نەخۆشخانەکانی تایبەت بە پەتای کۆرۆنا لە سلێمانی دەکرێن. ئەو پەنجارێک حاڵەتە هەتا هەنێکیان نێردراون بۆ نەخۆشخانەکانی سلێمانی بە سنتەری تایبەت بە چارەسەری نەخۆشی کۆرۆنا. هەنێکیان ئەوانی کە نیشانەیان تیانی و وەزعیان زۆر زۆر جێگیرە مانە هێشتومانە تۆ لە ژێر چاودێریە کە ئەمڕۆژ بەتەمان هەر 51 حاڵەتەکە بە گروپات ئەکین بە سێ گروپە و گروپێکە هیچ نیشانێکی تیانە لە نەخۆشخانی پێنجوێن سەرپەرشتیانەگەن و چارەسەری پێویستیان بۆکرێ. ئەو حاڵەتانەشی کە وەزعی تەندروستیان نەک ناجێگیرە نیشانەکانیان تیا هەیە لە ڕێگەی نەخۆشخانەکانی سلێمانی و چارەسەریان بۆکرێت. لە پێنجوێن هاتووەتە پێشەوە بارودۆخێکی قورسە کە بێ بە هەموو لایەکمان شان بینەژێری لە هوشیارکردنەوەی خەڵکی لە پابەند بوون بە خۆپارێزی، چونکە بارودۆخی پێنجوێن بارودۆخێکە کە تەشەنەکردنی ڤایرۆسەکە بەداخەوە تا ڕادەیەکی ترسناک چووە. بە ئومێدی ئەوەی بە هەموو لایەکمان بتوانین بە زووی کۆنتترۆڵی ئەو بارودۆخە بکەین. گەرچی ڕەوشی ژیان وردەوردە بەرەو ئاسایی بوونەوە هەنگاوی دەنا، بەڵام زۆربوونی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا دووبارە باری نائاسایی گەڕاندەوە. بە ئاپی زانارییەکانی پێام ماوەی 20 ڕۆژە مەرزی نۆدۆڵەتی باشماخ هیچ تیمێکی تەندروستی لێنەما و پشکنین بۆ هەمشۆکارانی مەرزەکە نەکراوە. سوێی محەممەد، کەناڵی ئاسمانی پێام، پێنجوێن.